بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. التاسع والعاشر والحادی عشر لە ڕوکنەکانی نوێژ، نۆیەم و دەیەم و یانزەیەم، ئەفەرموێ: تەشەهود، تەحیات خوێندن، دانیشتن بۆ تەحیاتەکە، سەڵەوات لێدان لەسەر پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم، هەر یەکەیان خۆی بۆ خۆی ڕوکنە. واتە خودی دانیشتنەکە ڕوکنە، خودی تەحیاتەکەش ڕوکنە، خودی سەڵەواتەکەش ڕوکنە. ئەفەرموێ: فالتشهد وقعوده ان عقبهما سلام، ئەگەر هاتوو تەحیات خوێندن و دانیشتن ئەگەر بەدوایانە سەلام هات، ئەوە ڕوکنن. ئەگەر بەدوایانە سەلام هات، ئەگەر بەدوایانە سەلام نەهات، نا. کە هەندێک تەشەهودمان هەیە، تەشەهودی یەکەم مەسەلەن ڕوکن نییە، سوننەتە. وإلا ئەگەر وەها نەبوو، فسوننەتانی، ئەوە سوننەتن، هەم دانیشتنەکان هەم با بڵێن دانیشتەکان ئەبنە جلسەی ئیستیراحە یا خوێندنی با بڵێن تەحیاتەکان ئەبێتە سوننەت بەرکاتی با بڵێن دووهەمە نەک ڕکاتی چوارەمە. وكيف قعد جاز، لە مەزهەبی خۆمانە چۆن دانیش دروست، حتی ئەگەر بە چوار مشقی دانیش، چۆن مشکلە نیە، قاچی ئاوە خستە سەر یەک، بە هەر شێوازە لە شێوازەکان دانیش. جلوسەکە ڕوکنەکەیە، شێوازی جلوسەکە سون لە سونەنە، لە سونەنە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم چۆن دانیشتەوە دە. بەس مهم ئەسڵەکە ڕوکنەکە ئەوە. ئەفەرمێ: ويسن في الأول الافتراش، لە یەکەمین دانەیە سوننەت وەها ئیفتراشکە، قاچی چەپی بەو شێوازە دائەنێ، لەسەری دائەنیشێ، ئەها و فيجلس على كعب يسراه، لەسەر قولەپێی لای ڕاستی لای چەپی دائەنیشێ، وينصب يمناه، بەڵام قاچی ڕاستی ئەبەو شێوازە نەسبەکە، ويضع أطراف أصابعه للقبلة، پەنجەی قاچەکانی ئەبەو شێوازەی ڕویان ئەکاتە قیبلە، واتە قاچی ڕاستی پەنجەکانی ڕویان بە قیبلەیە ئەوەندەی کە کرا، چونکە مەرج نییە هەر پێنج پەنجەکە، چونکە فریا ناکەوێت، جاری وایە دوو پەنجەی بەتاتی ئەخیر بەر زەوی ناکەوێت، چۆن بەس مهم هەتا بکرێ چەندێ پێی کرا اتجاهی پەنجەکانی قیبلە بێ، ئاوا سوننەتترە. وفي الآخر لە دانیشتنی ئەخیرە چۆن دائەنیشێ؟ التورک، تەوەڕوک سوننەتە. وهو تەوەڕوک چیە؟ وهو کالافتراش، یە وەکو ئیفتراش وایە، بەس جیاوازیەکە چیە؟ قاچی چەپی لەژێر قاچی ڕاستیەوە دەرئەهێنێ، ولكن يخرج يسراه من جهة يمينه ويلصق وريكه بالأرض، با بڵێن سمتی لەسەر زەوی دائەنێ یا بەشێک لە سمتی، و قاچی چی ئەکا؟ قاچی ڕاستی هەر بەو شێوازە بەرزە، قاچی چەپی لەژێر قاچی ڕاستیەوە دەرئەهێنێتە دەرەوە. ئەوە پێ ئەوتێ چی؟ پێوتێ تەوەڕوک لە جەلسەی ئەخیرە بەو شێوازە دائەنیشێ. ئەفەرمێ: والأصح يفرش المسبوق والساهي، ئیمام گەیشتە ڕکعەتی ئەخیر بەڵام مەئموم نەگەیشت، مەسەلەن مەئموم لە ڕکاتی دووەم مایەوە لە چوارە مایە، بۆ ئەو سوننەتە بە تەوەڕوک دابنیشێ. ئەی بە نسبەت مەئمومەوە نە ئیفتراش بۆی سوننەت، یان سەهوی کردووە ئەبێ هەڵسێتەوە، تەوەڕوک تێیە سوننەت نییە. ئەو ملاحەزەیەکی وردە حتا بۆ ئیمامیش، ئیمامیش سەهوی کردووە، ئایا لە جەلسەی ئەخیرا بە ئیفتراش دانیشێ یا بە تەوەڕوک؟ بە ئیفتراش دانیشێ، بە تەوەڕوک دانانیشێ. تەوەڕوک ئەو جەلسەیە کە ئیتر بە دوای سەلام دێ. حتى ئەفەرمێ کە سەهوی کردووە، طبعا بە دوای سەلام نایە، سوجدەی سەهو دێ، وانییە؟ کە سوجدەی سەهو لە نوێژێکە هاتە ڕێ، تەوەڕوک تێیە سوننەت نییە، ئیفتراش تێیە سوننەت بۆ ئیمام و غەیری ئیمام. دیارە ئەو خاڵە چووە تۆزێک دەقیق قەی ناکە، بەس ڕاستەوخۆ سەلام نادات، خۆی تەوەڕوک ناڕەحەتە، چونکە جارێکتر ئەچێتەوە، لەبەر ئەو ناڕەحەتیە سوننەت نییە، هەر بە ئیفتراشەکە سوننەت، چونکە دوو سوجدە ئەبا ئەوان لە دوای سوجدەکانەوە تەحیاتی تر ناخوێنێت تا تەوەڕوک کاتەوە، هەر بە ئیفتراشەکە سەلام ئەدات. ئەو یەکێ لە ملاحەزەکان لە هینە ئیفتراش، ئایا لە هەموو جەلسەیەکە جەلسەی کۆتایەکانە سوننەتە؟ نە، جەلسەیەکی کۆتا کە سەلام بە دوایە بێ سوننەت، ئەگەر سەلام بە دوایە نەهات، سەواء هەستانەوەیەکی بۆ دروست یان سوجدەی سەهوی برد، نە، لەو کاتانە نە، ساهیە، چونکە ئەوە. لە مەزهەبی خۆمانە هەر سوننەت، چی نییە، فەرقی پێ نەکردووە لە بەین نێر و مێ. نەخۆی بەعادەتی ئافرەت دەبێ شوێنی خصوصی خۆی بۆ نوێژ هەبێ، حکمەکانی ئەحکامەکانی بە پێی بوونی خەڵکی نامەحرەم ئەگۆڕێ، یعنی حەدی ئیمکان ئەبێ خۆی یعنی هین نەکات، واضحە؟ محاولە بکە لە شوێنەکە نەبێ، بۆ چونکە ڕکوعی هەیە، سجودی هەیە، مەسەلەن تۆزێ بێ ملاحەزەی ئەو لایەنە بکرێ. ويضع فيهما يسراه على طرف ركبته. طبعا دەستی چەپی منشورة الأصابع هین ناکات، بەڵێ دایناخا بلا ضم دایناخا، بەڵام لە نزیک چی؟ لە نزیک سکیەوە داینانێ، لە نزیک ئەژنۆیەوە. باشە کاتێک کە دائەنیشێ بۆ تەحیات دەستی چەپی کراوەتەوە و لە نزیک ئەژنۆی، لەم طرفەی پێشووی ڕانی با بڵێن نزیک ئەژنۆی. بلا ضم. قلت الأصح الضم. باشە دەستەکە کە دائەنێ ئەبەو شێوازە بەبێ ئەوەی ئاوای لێکردبێ ئاوە دایانێ، ئەفەرمی ئەصح ئاوهایە کە ئیمامی نەوەوی کە پەنجەکانی بلکێنێ بەیەکەوە. ويقبض من يمناه الخنصر والبنصر. طبعا أو خنصر وبنصر جخنرته والله أرجحي أقوال تيايا هردوكي بكسرة خنصر وبنصر أو خنرته باشت. أفرمي لدسي الراسة يقبض الخنصر والبنصر وكذا الوسطى. خنصر وبنصر وسطى باش أمسي پنجة أو بوشي وازل لأكا. ويرسل المسبحة أو كالتسبيحات بيكرنا لنا مسبحة باش أو باش أو أكري، بابلن يرسل دريج أكري أو داناخري أو بوشي وازل أبي. ويرفعها عند قوله إلا الله ولا يحركها. لكاتي وتني وشي إلا الله أو پنجة برزكاته ولا يحركها تحريكي فينا كناجو لنا لما زال خومان. والأظهر ضم الإبهام إليها. أظهر لما زال خومان أو أم پنجة أو دور نبي أو يجزم كرابة لقال أمانة. واضح شلون؟ هسه قولي يكم وتي أمسيانا خنصر وبنصر وسطى أبو شوازل يبكى أمشان أو يبكى أمانش يكم يعني هيك نوتو. أفرمي أظهر لما زبا الضمي أمشكال قال أوانا. شلون الضمي بكى؟ ضم الإبهام لها كعاقد 53. علم عقد من هيك إنما بپنجكان عرب هرشي جمارة وتويان. حتى أفرمي كان رسول الله صلى الله عليه وسلم يعقد بيمينه لفرمايشتك حتى وكو بانزا حتى أم بانزا حركي دس إشي كردوه للراسة چپيان بكار نينا. وشويس قد دسي چه بكار نينا لعقد كان راسي بكارينا. أفرمي وكو شي وكو 53. 53 أم هنا لما زبي خومان أما زور قريب. آية 53 أو شو عندي للروايات كان 53 نالله عند الرواية كان 53 الله. أم پنجا بخينا إيرة يا بخينا إيرة. هدوت إنك أكل. عقدي 53، عقدي 53 أو يك أم پنجا الإراب. باشا ضمك أمش أم يقرتبه. أم دو حركة ما دو حركة. إنت أكاته 53 كأنما بينج أمش سيداني هي أكاته شي 53. يعني عقدك أبو شوازي بو چونك دواني إيرة دو عقدي إيرة باشا سياني إيرة أكاته چند أكاته بينج أما پنجا مش أكاته سي مفردة كان أكاته 53. واضحة شلونه؟ يعني أم پنجان أولي أكر ملاحظة أو خالبك للرواية كان ترى كباسك أم پنجية إيرة أو الرواية الصحيح شو واردك أم پنجية عقدك جواز 53 أو كات يتئر. جاء لهندي هنا هاتوا ببستو سي عقدك ببستو نو همو الرواية كان الله كعاقدية وكعاقدية وكعاقدية همو أتتو علمي عقديك يعني وجودي عقد علم كان ما بو زور بزحمة. زور بزحمة أو أكري يعني بوت يقلا أبيته بوت شوف خدي علم كان ما. بو أفرمي أم عقيدي مغنية أفرمي عقيدي 53 أفرمي شو أنا أويك أم پنجة أليرا شو أبي يكب لما أنا بكجري شو أجر أما أوابي أكات الشخص أوابي أكات الشخص يكيان بروا يقدانيان أكات كم پنجة واضحة شو أنا أو سيدانا عقيدي پنجة سيك أو ملاحظة يوم شو أبي يكيان بروا مثلا أجر أو دويان روشت باش إسا چند ماوتو سياني أما وتو كما سيانا يك دو سي يك دام تشل باش أكات تشل سي باش عرب أما باش بسي بكاره يعني أما مثلا أم تصويره يان أما ك بتشوفي كردوا إكات بيست على بيست سي باش هردو كيار هاد. خۆی هینەکە ڕبتی بە چیەوە بە وسطاوە هەیە ئەبووی کە فەرمەکە ئەڵێ ضم الإبهام إليها باشە کە عاقدی ثلاثة عاقدی ثلاثة خمسين ئاوە ئەبەو شێوازەیە کە منهاجەکە گیان نانا ئەمە هەر لە سوننە هەچیشیان نەکارە بێ بەس ئەمە لە هەیئاتیشە یعنی. ئینجا ئەفەرمێ والصلاة على النبي صلى الله عليه وسلم فرض في التشهد الأخير. صلوات دان لديداري في غمر صلى الله عليه وآله وسلم فرض للتحيات الأخيرة والأظهر سنها في الأول. أظهر أوايا كسنة لا هدية كما لا كما باشا كالصلوات يا سنة. قولي ظاهرة كمان أو يك لا يكمشا صلوات لديداري في غمر صلى الله عليه وسلم لسر خودي خوي نقل لسر آلي فرض. أفرمي ولا تسن على الآل في الأول. سنة نية لأولا تحية لسر آل. تا كوي اللهم صل على محمد. تا أوي. لتحياتي كما على الصحيح قول صحيح. وتسن في الأخير الأخيرة وعلى آليش سنة. وقيل تجيبو قيل قال لدوميانا واجب إلا أبي بسر آلة صلوات الدهر. يرجع كده روزني أبي بسر آلة صلوات ندرة. وأكمل التشهد مشهور. أكمل ترين جوري أو تشهد بكاملي زورة. چندين رواياته مشهورة وهي كبر شوازة. أقل لك أمنة التحيات لله. أسكال التحيات لله. سلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. صلى الله عليه وسلم إبي غمر صلى الله عليه وسلم رحمة الله وبركاته ستبارك. سلام علينا وعلى عباد الله الصالحين. أسر إما عبد الصالح كان سلام إخوة. أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله. وقيل يحذف قيل قال بأخوة لا مشكور تر أكري أتواني بلي السلام علينا وعلى عباد الله وشي صالحين لابن بلي السلام عليك يا سلام عليك أيها النبي ورحمة الله وبركاته نلي هذا كتر أبيته. ويقول وأن محمدا رسول الله أشهد وكشف حذف كي هشتا كتر أكا يعني أبو في أو رأي به هشتا كتر أكا لو وأقله. قلت الأصح وأن محمدا رسول الله وثبت في صحيح مسلم والله أعلم. أشهد أن لا إله إلا الله ملي وأشهد أن محمدا رسول الله وأن محمدا رسول الله أو أصح أويا وثابت شو صحيح مسلم. آخر كرتيك نا كرتيك آخر أبالي أقله كرترين أجنب لقال يعني بدرجة واضحة. أقل لك لبر أقل لك ألف لام زياد كي حرفك زيادة ماشي. نا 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 تو أرزك أما هنا أو يعني لبر ولا أول أو إني خوي وإن جاء ألف لام التحيات زور أو إلى سنة يعني هرشي تحيات هي جنسي تحية وصلا نازل وشي ولا من حضوري خوي هر هي خدا خويتي من نتوانم تحية لخدا بك خوي خاوني هرهبو ملكيتي لا ما كبر تمليك ملكيتي خوي جل جلاله. أبلا أما قصة لسر شيء كرتين تحية ده قبلهم السلام درج أبته اللهم سلام عليك أيها النبي ورحمة الله ها الله وبركاته لا سلام علينا وعلى عباد الله صالحين إن شاء الله الله هر أكره والله أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله أو والله فرموا كرتين تحياته لدواء أول صلوات أدي داري في غمر صلى الله عليه وسلم أدري أقل صلواتش أمي اللهم صل على محمد وآله أو صلوات لسر خوش لسر أهلش كرتين لك أولني والزيادة زيادة إلى حميد مجيد وهم وأنا أخواني هرهم أفرمي ولا سنة وأنا بلا أقل لك بريتي لو أفرمي سنة في الأخير الأخيرة الصلوات دريج بدي باشا تحياتك الطواو كي تاكوتاي باشا السلام عليك مثلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد حتى أخير درجك ولا أخيرة سنة وكذا الدعاء بعده لدواء أم تحيات الدعاء سنة ومأثوره أفضل أجر أو دعاء نبكي كبيغمبر صلى الله عليه وسلم كنت مأثورة واردة أو باشترة ومنه هاتوا اللهم اغفر لما قدمت وما أخرت وما أعلنت وما أسررت وما أنت أعلم به مني أو دعاء الإنسان أكان أخيرا بتايتك مأثورة كان بباشتر إيه. ويسن أن لا يزيد على قدر التشهد والصلاة على النبي صلى الله عليه وآله وسلم. سوننەت وەهایە کە ئەم دوعایانە کە ئەیکا زیاتر نەبێ لە تەحیات و سەڵەواتەکە. دانەنیشێ تر بۆی دەست پێ بکە، باشە لە ناو تەحیاتە تەحیات و سەڵەواتەکە چەندێکە دوعاکەشی ئەوەنە، لەوە تجاوز نەکە، ألا يزيد ها ويسن ألا يزيد يعني الدعاء على قدر التشهد والصلاة على النبي صلى الله عليه وسلم لو زیاتر نەبێ. ومن عجز عنهما کەسێک نەتوانی تەحیات بخوێنێ، نەتوانی سەڵەوات بدا، هوماکە بۆ ئەو ئەگەڕێتەوە، بۆ دوو واجبەکە ئەگەڕێتەوە کە تەحیات و سەڵەوات. تەرجەمە باشە بە تەرجەمە با بخوێنێ قەیناک. زۆر کات ئەوترێ لە مەزەبی خۆمانە هیچ مەجالێک بۆ تەرجەمەوە ئاوا نییە، ئەو تا فەرمی تەرجەم. ويترجم للدعاء والذكر المندوب العاجز لا القادر في الأصح. لقول أصح مذهب خۆمانە ترجمة بۆ دعاکان و بۆ ذکر سنەتەکان ئەوانەی کە واردن یا مەندوبەکان، باشە هەر هەمویان ئەکرێ. ئەو بۆ کێ؟ بۆ کەسێک کە عاجزە ناتوانێت فێری عەرەبی ببێت. للقادر نەک ئەو کەسێک کە قادرە، ئەوە لە قەولی ئەصح، لە قەولی صحیحە قادریش بێ قەینەک. لە قەولی صحیحە ئەگەر قادریش بێ دوعا بکا بە کوردی قەینەک. ئەو مەجالێکە کراوەتەوە لە مەزهەبی ئەبو حەنیفە بە موتڵەقی کراوەتەوە، لە مەزهەبی ئێمە بە مقەیەدی. یان بابا بابا قادر بوون ئەصحەکە عەکسی ئەصحەکە صحیحەکە واضحە لە صحیحەکە دروسە. نا نا بۆ قادرەکەش دروسە، لە ئەصحەکە دروست نییە بۆ قادرەکە، بەس بۆ عاجز. ئەی لە صحیحەکە بۆ قادرەکەش قەینەکە واضحە. ئەو صحیحەکەم باس کرد. الثاني عشر دوانزەی من دانە چییە؟ السلام ئەوەیە سەلام باتەوە. وأقله السلام عليكم کورتەکەی چییە کە سەلام؟ السلام عليكم سەلام بدات. والأصح جواز سلام عليكم ئەگەر ئەلف لامیش نەڵێ بڵێ سلام عليكم سلام قەیناک. قلت الأصح المنصوص لا يجزئه إمام النووي ئەفەرمێ بەخوا ئەو ئەصحە تەواو نییە، ئەصحی منصوص کە لە دەقی مەزهەبی خۆمانە هاتبێ ئەوانە دروست نییە بڵێ سلام عليكم، ئەوێ بڵێ السلام عليكم ئەلف لامی پێوە بێ والله أعلم. وأنه لا تجب نية الخروج بیرتان بێ لە لای ئەبی شجاع باسی ئەومان کرد کە نية الخروج ڕوکنە لە ڕوکنەکان وانە بوو. ئەم ئەڵێ ئیمام النووی تەرجیحی ئەوە ئەدا لا تجب نية الخروج، سەلامەکە خۆی بۆ خۆی ئیتر خروجە تەواو نیەتی ناوێ لەگەڵ سەلامەکە شا شتێ تر بنێین بڵێ وەڵا ئەبێ نیەتی دەرچوون لە نوێژە بێ ئینجا لە سەلامەکە دەرچ. هەر یەک سەلامی داوە تەواو. وأكمله أكملەکەی چی؟ السلام عليكم ورحمة الله وبركاته تیان نییە ها؟ ئەکمەلەکەی چەندێک کە ئەڵێ السلام عليكم ورحمة الله باشە مرتين يمينا وشمالا ئەمە ئەکمەلەکەیە. ئەگەر نا ئەوی تر یەک دانش بڵێ هەر تەواو بووە. خۆ مەرج نییە لاشکاتەوە، هەر وتی لە دوای تەواوتی مەرج نییە لاکردنەوەکەشی ڕکن نییە، بەس سەلامەکە ڕکن. السلام عليكم تەواو. بەڵام یەمینەن و شیمالەن السلام علیکم و رحمة الله السلام علیکم ئەمە ئەکمەلەکەیەتی. ملتفتا في الأولى حتى يرى خده الأيمن ئەوەندە لا بکاتەوە لە دواوە گوپی ببینرێ، لە سەلامی لای ڕاسا گوپی لای ڕاستی ببینرێ، وفي الثانية الأيسر لە دووەمیشیانە گوپی لای چەپی ببینرێ. ناويا السلام ئەی چ نیەتێ بێنێ لەما؟ ناويا السلام على من عن يمينه ويساره من ملائكة وإنس وجن. نیەتەکە چی بۆ ئەم سەلامە ئەکەی؟ السلام عليكم ورحمة الله مثلا ئینس و جن و مەلەک و هەرچی لەم لامەوەیە سەلامەکە لەم لاشۆ عینن بە هەمان شێواز. ئەی ئیمام چی بکە؟ خۆ کەس لەم لاوە نییە لە ئینس و باشە وەڵا جن و ئەوانە لەوە چی هەبێ؟ باش نازانم. وەلا جەلی بینیوتە تۆ لە کاتی ئیمامەتە قەت لە سەلامی لای ڕاستیانەتە جنۆکۆ بینیوە؟ مەلا فایەق وەختی خۆی لە کولیە بە بیرە بێ مەلا جەلیل باسی ئەو مەکرەم و کاکە ئەو مەسەلەی جنێک جار ئاوا نوێشتەکەیان گەورە وتی ئێستا تۆ ئێژی چی؟ وەڵا من دانەیە بینم بە پشتی سەرتەوە. نایخۆ سێرەکە و دابێ سێر ناکە و کێڵە ڕاست ناکە. ئەفەرمێ وينوي الإمام السلام على المقتدين. چ نیەتێک ئەهێنێ؟ نیەتی ئەوە ئەهێنێ ئەم جەماعەتەی کە لە لای ڕاستیەوە وەساون ئەڵێ السلام عليكم ورحمة الله سەلام لەمان ئەکا. نەک لە لای لەمانەیەک موقتەدی ئەوەن لە پشتەوە، ئەمیش ئەم جەماعەتەی ئەملا عەینەن لە جن و مەلائیکە و ئینس و ها ئەوانیش کە ئەڵێن وعلیکم السلام السلام علیکم ورحمة الله جوابی سەلامەکەی ئیمام ئەدەن. واضحە ئەوە شتە. الثالث عشر الثالث عشر ترتيب الأركان على ما ذكرناه. یان مەرج نییە مەرج نییە خۆ ئەوە ئەم ئەمە لە بابی ئەکمەلایە ئەکمەلایە لەسەر مەسەلەی سەلام لە مەلائیکە و سەلام لە مەلەک المەوت و ئەوانە هەمووی ڕۆزان جارێ بۆم باس کردن ئەبێ سەڵەوات بێ بۆ مەلەک المەوت بۆی کە بینی و ئاشنای بێ دنیا هەزار قەدەرە ماشا عیلاج تەکەف نەما خۆی یەک هین هەیە لای غەزالی بە سەریعی کورتەی کتابەوە باسەکەم خۆتان ئەگەر بچنە سەی زۆر لەزەتی لێ ئەکەن لە باسی نوێژە ئەڵێ هەرچی ئەقوال و حەڕەکات هەیە مەعنای هەیە. ئەڵێ کە تۆ دەستت ئاوا لێ کردووە مەسەلەن باشە هەموو دنیام فڕێداوە ئیقبالم بەرەو ئاخیرەت اللە اکبر بۆ ئەڵێی اللە اکبر ئەم لەفزە دڵی تۆ لەو کاتە هیچ شتێک بە ئەندازی اللە تیایا گەورە نیە گەورەترین دڵی تۆ اللە. ئینجا وجهت وجهی ڕوو کردۆتە خوا ئینجا سورەتی فاتیحە ئەخوێنەوە مەعانیەکانی خۆتان ئەزانن سورەتێ بەدوای ئەوە ئەڵێ کاتێک کە تۆ ڕکوع ئەبەی لێرە یعنی سبحان ربی العظیم سبحان ربی العظیم وبحمدی ئەڵێ کە ئەمەندە ئەم شوێنە گەورەیە کە ئەنەما خودا ڕاستەخۆ گوێ لێگری بۆ وشەی سەمیع بەکارهێنی قبول بەکار نایەت ئەڵێ سمع اللە لمن حمده مادام دەی خوا گوێ لە حەمدەکان ئەگرێت تێر حەمدی ئەکەی حمدا کثیرا طیبا مبارکا ئێ چەنێ پێت کرا ئینجا ئەڵێ ئەڵێ کە هەوی ئەکەی بۆ خوارەوە ئەچیتە خوارەوە سوجدە ئەبەی ئەڵێ زەلیلترین کاتی ئینسان ئەو کاتێک کە سوجدە بە لە حزوری خوا جوانترین ئەڵێ بۆیە قەریبترین لە خواوە هیچ ڕفعەتێ لە تۆیان نەما ئەڵێ هەرچی هەرچی مەسەن ئەها حەیوانات و ئاژەڵ هەمووی سەیرکە ئە ئەخوا سەری بەرزە سەری نزمە لە شەهوەتی نزمترە ئیلا ئینسان لەوێ سەری بەرزترە شت بەرەو پیریە نەک خۆ سەری بەرێ بەرەو پیری شتەکە کە ئەمە ئەڵێ گەورەیەکە تەنها لە سوجدا مدەرەکەی دەی لە ئەخیرا ئەڵێ لە تەحیاتا مەقامت ئەوەندە بەرز بۆتەوە ئەڵێ ئەگەیتە پلەیەکی ئاوا ڕاستەوخۆ ئەتەوێ سڵاو لە خوا بکەی چون تۆ گەشتێکی ڕۆحی ئەوەندە چڕوپڕت کردووە چۆن بکەم نازانم التحیات لله هەرچی تحیات تحیات و سەڵات و یعنی سەلام و جوانیە من نازانم چی بڵێم بۆ تۆ خوا هەموو هی خۆتە وا تەسلیم کردەوە بە خۆت اینجا مثلا الطیبات المبارکات یعنی ئەم کەلیماتە یعنی هەموو هی خۆتە من نازانم چی بڵێم ئەڵێ گەیشتویتە مەقامێکی ئاوا ئەنبیا بە حزوریان ئەگەیت و ئەیان بینی بۆیە ئەڵێ السلام علیک ایها النبی بە مخاطب ئەیڵێ طبعا ڕوایەتی غیری مخاطبیش هاتووە ایها النبی ورحمة الله وبرکاته السلام علینا ئەڵێ خۆت ئەخەیتە پێش عبادی صالحینەوە ئاگات لێ بێ ئەوەندە پێش کەوتوی وعلى عبادک لە ڕوایەتەکە عباد الله الصالحین هاتووە ها عبادکەش هاتووە عەبدە ساڵحەکانت کە لە پشتمەوە وەستاون کەئەنەما تۆ ئیقدامت کردوە بەسەریان لە مەقامێکی ئەوەنە بەرزێ حزوری خوایای ئینجا دوعا ئەکەی ئینجا چی ئێ عەهد تازە ئەکەیتەوە بە شایەتومان و سەڵەوات لە دیداری پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ کە ئەڵێی السلام علیکم ورحمة الله یعنی من لێرە نەبووم هاتمەوە چووبووم لە حزوری خوایە بووم وا هاتمەوە سلام علیکم سلام علیکم جارێکی تر هاتمەوە ناو ئێوە هاتمەوە ناو ژیان طبعا ئەوە تەفسیلاتی زۆرە هەموو وردەکاریەکان ئەگەر بتوانن زۆر لەزەتی لێ ئەکەن لە ئیحیایا زۆر شتی تایبەت و وردەکاری هەن. بەڵێ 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 ئەمە ئەمە هینەکە ئەڵێ غەزالی چی ئەکا طبعا غەزالی بۆ نووسێتی ئیحیا و علوم الدین ئەڵێ ئەم علمە دینە پێویستی بە حڕەکەکە هەیە بە زیندووکردنەوە ئەڵێ زیندووکردنە ئەو بەشە مەعنەویە ئیتر لە زەکاتە چۆن زەکات دەرەکەی لە حەجا چۆنەکەی لە عومرا چۆنەکەی لە نوێژا چۆنەکەی هەمووی هێناوە خۆ بە تەفسیل لە ئەحیاکە کە ئەچیتە خزمەتی هەمووی هێناوە سڕی پشتەکەیان باسەکە ئەوە ئەسڵ قەستەکە باسەکە. نا وەڵا شتی وام نەبیستووە لە هیچ شوێنێک. لە کوێ نەیکردووە؟ ئێ کوا خۆ هەر هەمووی نا. ئیمامی نەوەوی ئیمامی غەزالی تەنها ئەومان هەیە لە ئەهلی سوننەت والله حجة الإسلام کە. دەلیلی ئیسلام. لەبەرئەوە بچوکترین شت لەسەر حەیاتی غەزالی زۆر شتمان لەدەست ئەدا. نەوەڵا شتی وام نەبیستووە، زۆریشم لەسەر حەیاتی خوێندوەتەوە. ئێ با بچینە سەر دەرسەکە. ترتیب الارکان کما ذکرنا، ئەم تەرتیبی ڕوکنانە زۆر موهیمە بەم شێوازەی کە باسمان کردووە. فان ترکه عمدا، شتێ تەرک کەی لەمانە کە باسمان کردووە، ئێمە وتومانە کاکە ئەوە سیانزە ڕوکنمان باس کردووە، ڕوکنی ئەخیریان تەرتیبە، یەک دانە لە خۆیەوە کابرا تەرک کا مەسەلەن نابێ شتی وا، یان یەکێ پێش و پاش خا، ئەم تەرتیبە واجبە، بۆ نموونە بئەن سەجەدە قبل رکوعه، پێش ڕکوع بەرێ بچێتە سوجدەوە بەتاڵە بێت، بطلت صلاته، ئەمە گەر عەمد بوو ها، باسی ئەوە کەین بە عەمدی چوو ئەمەی کرد، بطلت صلاته وان سها، باشە فما بعد المتروک لغو، ئەگەر بە سەهو کردی لێی تێکچوو، کتوپڕ مەسەلەن غەڵەتێکی کرد، ئەوەی لە دوای سەهوەکەوەیە هەمووی لەغوە، فان تذکر قبل بلوغ مثله فعله، ئەگەر بیری کەوتەوە پێش ئەوەی بگاتە هاوێنەی خۆی لە ڕکاتی دووهەم ئەچێتەوە سەری و ئەیکاتەوە. وازحە چۆنە؟ یعنی مەسەلەن لە ڕکاتی یەکەما بۆ نموونە ڕکوعی لەبیر چووە، چووە سوجدە، چووە قیامی دووەم، ئینجا بیری کەوتەوە یەکسەر ڕکوع ئەباتەوە ئەو بەینەی باشە لەغە لەغوە وازحە ڕێک لەوێ ڕکوع ئەباتەوە بەڵام گەیشتەوە ڕکوعی دووەمی تر ناتوانێت بچێتەوە بۆ ئەوەڵ ئاگاتان لەوە یعنی ڕکوعی دووهەمی برد تازە ڕکاتێکی ڕۆشت ئەبێ ڕکاتێ بکاتەوە بەس هەتا ئەو کاتەش ئەتوانێت دوای لە کتابی سەهو ئەمانەی بە درێژی باس کردووە بەس ئێستا هەر مەبەستەکە چییە مەبەستە تێکچوونی تەرتیبەکە ئێ موشکیلەی نییە ڕێک هەڵئەسێتەوە چێتەوە ڕکوعەکە ئەباتەوە چونکە ئەوەی ها ئەم قسەیە ئەڵێ ها فما بعد المتروك لغو هیچ اعتبارێکی نییە لە دوای ئەو شتێک کە تەرکی کردووە هەتاوەکو کەی تەداروکی ئەمە ئەکرێ لە ڕکاتی دووهەمە هاوێنەی خۆی هەتا ئەو کاتە تەداروک ئەکرێ لە دوای ئەوە ئیتر ڕکعەتەکەی بۆ حساب ناکرێ تەداروک ناکرێ. ئێ ئەفەرمێ فعله وإلا تمت به ركعته. باشە ئەی ئەگەر وەها نەبوو ئەوانە چی ئەکا ڕەکعاتەکەی خۆی ئەو ئەکا وتدارک الباقی ئەچێ دوای ڕەکعاتی ئەکاتەوە ئەو قەرەبووی ئەوە ئەکاتەوە فلو ئەوە تەواو یعنی قاعدەکەمان بەو شێوازە ئینجا کۆمەڵە تەفریعات لەسەر ئەمە دروستە بێت فلو تيقن في آخر صلاته ترك السجدة من الأخيرة لە ئەخیری نوێژەکەوە کە تەحیاتە خوێنێ لەم کاتی خوێنی تەحیاتە بیری کەوتەوە وەڵا یەک سوجدەم بردووە لە ڕکاتی ئەخیرە ها هەر لە ڕکاتی ئەخیرە کە خۆی تەحیاتە خوێنێ ئێخر لە دوای ئەوە ڕکعات نایە تا بڵێن تا ڕکاتەکەی تریش هەر بۆی ئەوەیە ئەی ئەو چی بکە یانی ئایا ئەچێ ڕکعاتێکی ترەکە نە لە تەحیاتەکە بیری کەوتەوە سوجدەیەکی نەبردووە ڕێک سوجدەیەک ئەبا سەجەدەها وعاد تەشەهودە تەحیاتەکەی دووبارە کاتەوە کێشەی نییە تەواو. دروستە وازحە ئەو قسەیە بۆچی هێنا چونکە ڕکعات لە دوایەوە نییە ڕکعات لە دوایەوە نییە لەبەر ئەوە لە ناو تەحیاتەکە بیری کەوتەوە ئە هەر لەم ڕکاتە سوجدەیەکم نەبرد سوجدەکە ئەبات و تەحیاتەکە و تەواو. ئەو لا لێی تێکەڵە بێ ئەوە اینجا هین شتی دەگمەن ئیشە مەرج نییە مەسە هەموو کاتێ ئەو حاڵتە دروست بێ. ئەو من غیرها ئەی ئەگەر لە غیری ئەو لە غیری تەحیاتی ئەخیرە باشە لە غیری ڕکعاتی ئەخیرە لەزیمە ڕکعەتون ڕکعەتێ بکات و هیچ خۆ مەجای تیا نیە بڵێ وەڵا تا دوایی ڕکعاتی دووەم بکات ناوەڵە تازە فەوتا چونکە گەیشتە تەشەهود تەشەهود ئەخیرە ئەبێ ڕکعەتێ بکات. وکذا ان شک فیهما، چ لە ئەخیر دانەیا شەکی پیا بوو، مەرج نیە یەقینی هەبوو، شەکی هەبوو، یان لە ڕکاتی پێشترا شەکی هەبوو ڕکعاتێکی تر ئەکاتەوە، لەوەی تریشیانە تەحیاتی ئەخوێنێتەوە با بە شەکی، مەرج نیە ها، چونکە فەرمووی فلو تیقن، ئەگەر یەقینیش نەبێ هەر ئاوایە. وان علم فی قیام ثانیە ترک سجدە، لە قیامی دووەما ئەمجارە بیری کەوتەوە، کوا نا پەلە مەکە پەلە مەکە برا ڕەحمەت لێ وإن علم وإن علم في قيام ثانية ترك سجدة لە قیامی دووەما بیری کەوتەوە سوجدەیەکی تەرک کردووە لە قیامەکە فإن كان جلس بعد سجدته ئەگەر لە دوای سەجدەکانی دانیشتبوو باشە یعنی لە قیامی کرد دانیشتووە هێشتا ئەوەی نەکردووە هەڵنەساوەتەوە ئەها سەجەدە باشە سوجدەیەک ئەباتەوە بۆ قەرەبووی ئەوی تر و تەواو. وقیل ان جلس بنیە الاستراحە بەس ئەمەی بۆچی هێنا لە پێناوی ئەم قیلە قیلێک ئەڵێ ئەگەر ئەم دانیشتنەی لە پێناوی جلسەی ئیستراحە بێ نابێت چونکە دانیشتنی بەینی چونکە ناکاتە دانیشتنی ئەوە ئەکات. بەڵێن دانیشتنی بەین دوو سوجدە، ئەم بۆ ئیستیراحە دانیشتووە، ئەبێ بە نیەتی ئەوە دابنیشێ. لم یکفیه، ئەڵێ ئەگەر بەوە بێ ئیکتیفا ناکا، ئەبێ نیەتەکەی بگۆڕێ. وإلا فیجلس مطمئنا، ئەی ئەگەر لەو حاڵەتە نەبوو هەستابووەوە دائەنیشێتەوە تا ئیطمئنان وەرەگرێ، باشە وەقیلێکیش ئەڵێ نا وەڵا کاکە ئەمەی ناوێ لە هەموویانە دانیشێتەوە ئەوانە ڕێک سوجدەیەک ئەباتەوە نەجاتی ئەبێ. ئەم هەڵساوەتەوە باشە قیامی کردووە سەجدەیەکی لەبیر چوو. ئێ چی بکا لە ئەمە ئەمە قیامی دووهەمە هەستاوەتەوە لە ڕکاتی یەکەمە ئەو سەجدەیەکی لەبیر چوو چی بکە؟ ئەفەرمێ ئەگەر هێشتا تەواو قیامی نەکرد دانیشتوو بۆ جەلسە ئیستراحە و هێشتا هەڵنەساوە بیری کەوتەوە ئەلەم کاتە سەجدەیەکی تر ئەبات و تەواو. ئێ تەبعەن سەجدەیەکی بردووە دانەکەی تر ماوە ئەمە جەلسەی ئیستراحەیە. قیلەکە ئەڵێ چی؟ نا مادام بۆ جەلسەی ئیستراحە دانیشتووە نابێ. باشە کەمێکی تر دانیشێ بە نیەتی ئەوە بە نیەتی سەجدەتەین ئینجا. بۆچی ئەم ئیختیلافە لە پێناوی چییە ئەمە دروست بووە؟ تەنها لەبەر ئەو سەجدەی ئەوە جەلسەی ئیستراحە، لەبەر جەلسەی ئیستراحە. ئەی دووەمیان ئەڵێ چی؟ ئەڵێ ئەگەر هەڵسایەوە تەواو بە تەواوی هەڵساوەتەوە سەر قیام، ئەڵێ با دانیشێتەوە چونکە جەلسە بین دوو سەجدەکەی نەکردووە و سەجدەیەکی تەرک نەکردووە یەکسەر هەڵساوەتەوە، ئەڵێ با دانیشێت جەلسەکە بکە و ئینجا چی بکە؟ ئینجا سوجدەکە بەرێ. ئەمەی ئەخیریان قیلەکە ئەڵێ یەسجد فقط. بۆ؟ ئەڵێ خودی جەلسەکە لە بەینی دوو وینەکە دانیشێ لەبەر خاتی فاریقە، ئەڵێ دوو سەجدەکە جیا کاتەوە، ئەڵێ بە قیامەکە فاریق بووە پێویست ناکا ڕاستەوخۆ سوجدەی دووەمە بات و بۆی دروست و کێشەی نییە. تەواو هەر ئەوەندە وازحە ئێستا ئەو فکرەی ئەمە وازحە ئێستا. لە دوای ئەمە وإن علم في آخر رباعية ترك سجدتين أو ثلاث جهل موضعها. لە کۆتایی نوێژێکی چواری ئەکا لە ئەخیریشەوە ئەخیری ڕباعیەکەوە نەک لە ناوەڕاست و ئەمانە پێوتی بۆ خوا من دوو سەجدەم نەبرد، خۆی لە چواریەکە ئەبێ هەشت سەجدە بەرێ وانیە، وتی بۆ خوا دوانیانم نەبرد یا سیانم نەبرد، بەس شوێنەکەی نەئەزانی ڕکاتی یەکەمە دووەمە سێیەمە چوارەمە نەیئەزانی چی ئەکا. وەجەبە ڕکعەتان، ئێمە ئەسوە ئیحتیمالی بۆ حساب ئەکەین، ئەڵێن کاکە ڕکاتی یەکەم و سێهەم دوو سوجدەو لێ تەرک کرد یان سێ سوجدەو لەو دوانە تەرک کردووە، ئێ لەم کاتە چی ئەکا؟ دوو ڕکعات ئەکاتەوە، کە دوو ڕکعاتی کردەوە نا پێش سەلام دانەوە هەر بیری کردووە لە دوای سەلام دانەوەش بێت تەئخیر نەبوو بێ زۆر هەر کێشەی نیە، هەر عەینی حوکمیە. ئەفەرمێ چی؟ باشە دوو ڕکعات باشە ئەبێت تکراری دوو ڕکعات کاتەوە لە پێناوی چیە؟ لە پێناوی ئەو دوو سجدەیە، چونکە ئێمە دائەنێ سجدەیە لەو ڕکاتە بێ سجدەیە لەو ڕکاتە قەرەبووشی نەکردوێتەوە. باشە بۆ نمونە ئەڵێن کاکە ڕکاتی یەکەم و سێهەمە، دووەم یەکەمی بۆ قەرەبوو کردویتەوە، باشە چوارەمیش سێهەمی قەرەبوو کرد، یعنی تۆ دوو ڕکاتی کرد لە ئەخیرە، دوو ڕکاتی هێشتا ماوە، دەی فەرموو دوو ڕکاتە بکەر. ئەو ئەربەعین یان چوار سوجدەی لەبیر چوو بوو، ئەها وتمان ئەگەر دوو بوو یا سێ بوو ئەوای بۆ حسابەکەین دوو ڕکات دەکاتەوە نەجاتی ئەبێ. ئەگەر چوار سوجدە وتی بە حەقی خوا چوار سوجدەم نەبرد، ئێمە یەن چی ئەکەین؟ عەینەن ئەسوە ئیحتیمالی بۆ دانێ، ئەڵێن کاکە ڕکاتی یەکەم و سێهەمەکەت لە یەکێکیانە سوجدە لە یەکیانە سوجدە لە ئەخیر تا مەسەلەن لە چوارەمین دانەشتا ئەڵێن لەوێش دوو سوجدە نەبردووە بۆ نموونە، یان ئەڵێن چی؟ ئەڵێن کاکە لە یەکەما دوانێ نەبردووە، لە سێهەما دانەیەک، لە چوارەمیشا دانەیەک، چوار دانەکەی بۆ حسابەکەین. ئینجا ئەڵێ چی ئەکا؟ فسجدة ثم ركعتان، بۆ ڕکاتی چوارەمی ئەبێ سوجدەیە بەرێتەوە، تەحیات بخوێنێتەوە، ئەونجا چوارەمی تەکمیلە ئەبێ. لە پێناوی سێ دانەکەشا چی ئەکا؟ دوو ڕکعاتی تر ئەکا. ئەو خەمسین ئەو ستین، ئەگەر پێنج وتی وەڵا پێنج دانەم نەبردووە، جا خۆی هەشت دانە ماڵم ئاوا کرد، وتی پێنجم نەبردووە یا شەشم نەبردووە، ئەی دوو دانەی بردووە، ئێ چی لێ بکەین؟ فثلاثون، باشە وەڵا ئەبێ سێ ڕکعاتی ڕێک بکاتەوە. فسبعون، باشە ئەو سەبعون، ئەی گوتی وەڵا حەوت دانەم نەبردووە لە هەشتەکە، یان یەک سەجدەی بردووە. ئەو کاتە کاکە فسجدة ثم ثلاث، یەک سەجدە ئەبا ڕکاتی چوارەمی تۆکمە ئەبێ، ئێ یەک ڕکاتی کە تەواو سوجدەی بردووە، ئینجا دوای سێ ڕکعاتی تری بۆ ئەکاتەوە، ئینجا تەکمیلە ئەبێت. باش کوڕە هەر ئاگای لە خۆی نەبوو. باش ئا تەبا نا تۆ عەرزێکم ئێمە یەک کینمان هەیە دەرچوونی نزیک و دەرچوونی دوور. دەرچوونی دوورمان تەواو ئیتر یەتەوە سەر سفر، یەتەوە ئیستئناف. وازحە؟ دەرچوونی نزیکمان هەر هەموو یەک حوکمی هەیە. وازحە چۆنە؟ دەرچوونی نزیکمان هەموو یەک حوکمی هەیە. یەک حوکمەکەی چۆنە؟ یەتەوە تەداروک ئەکاتەوە. ئیتر تەداروک جارێ دوو ڕکعەتی کردووە. یە تەداروکی دووان ئەکاتەوە بەس مودەکە زۆر نەبێت. مودە زۆرەکە چەنێکە؟ ئەوەی حەدیثی ذو الیدین خۆشەویستمان صلی الله علیه وسلم نوێژی نیوەڕۆی کرد دوو ڕکعەتی. کەس قسەی نەکرد کە سەلامی دایە. ذو الیدین فەرمووی اقصرت الصلاة ام نسیت یا رسول الله صلی الله علیه وسلم. نوێژ کورت کرایەوە یان تۆ لە بیرت برایەوە. طبعا ئەوە ئادابێکی زۆر گەورەی ئەم نووسیتەوە ئەوانە. فەرمووی کل ذلك لم يكن. حەیجێکی لەوانە ڕووی نەداوە. هەموو ئەصحابە لە زەکرە دوو ڕکاتمان کرد. ئینجا یەکسەر هەڵسایەوە خۆشەویست دوو ڕکاتەکەی تری کرد نەک ئیستئنافی نوێژەکە سەر لە نوێ بیکاتەوە. بۆیە هەموو ئەحکامەکانی تر هەموو وەکو ئەوە ئەوهایە. ئەگەر نزیک بێ مۆڵەتەکەی هەر وەکو وایە لەناو نوێژ بێ. تەجاوەزی کرد زۆری پێچوو یان فاسلی ئەها خارجی نوێژ کەوتە ناوی شتی خارجی ناو نوێژ و ئەوانە درێژەی کێشا ئیتر لا حوکمەکە چێتە دەرەوە ئیستئناف کات. یەک کۆمەڵ شتی تر باسەکە هەمووی لە سونەنە. ئیمامی نووی فەرموو قلت من ئەڵێم یسن ئیدامە نظره الی موضع سجوده بەردەوام سەیری شوێن سوجدەکەی خۆی بکا. ئەمە چیە؟ ئەمە سوننەتە. وقیل یکره تغمیض عینیه قیلێک وتوێتی کەراهەتی هەیە چاوی بنوقێنێ لە نوێژا. وعندی ئیمامی نووی فەرموو من ئەڵێم لەلای من لا یکره ان لم یخف ضررا باشە ئەگەر لە زەرەرێک نەترسا کەراهەتی نیە چاو بنوقێنێ زەرەکە مارێ بێ دوو پشکێ بێ ئاگرێ بکەوێتەوە مەسەلەن ئەگەر لەما نەترسا ئیمام نووی فەرموو قەی ناکە با چاو بنوقێنێ. حتى لە هەندێ ڕوایەتەکان فەرموون لەوە چی خشوعیشی باشتر بۆ بێ لە چاو نوقانەکە قەی ناکە. ئینجا یەکی تر ئەول خشوع ئەچێتەوە سەر یوسەنو یوسەنو ئیدامەت نەظەریه والخشوع سنت وەهایە کە ئینسان بە خشوعەوە نوێژەکەی جێبەجێ بکا وتدبر القراءة والذکر ئەو قراءەتەی کە ئەیخوێنێ لە نوێژەکە ئەو ذکرانەی کە ئەیکا لە ناو نوێژەکە تەدەبوری هەبێ لەگەڵیانا تێی بفکرێ ودخول الصلاة بنشاط وفراغ قلب کە چۆن ناو نوێژەوە بە تەمەڵی و سستی و ئەوان نەڕوا بە نەشاتەوە بڕوا ئینجا دڵی خاڵی کاتەوە لە خەیاڵاتی دنیا و دار و بەر فڕێ بدا. وجعل يديه تحت صدره آخذا بيمينه يساره باشە دەستەکەی دەستی بخاتە ژێر سنگی یعنی لە بینی سنگ و ناوکیا مەزەبی خۆمان ئەوهایە باشە ئینجا بە دەستی ڕاستی دەستی چی گرتبێ چەپی گرتبێ ئەمە هەر هەموو لە سوننەتەکان. لە مەزهەبی ئیمام ئەبو حەنیفە لە خوار ناوکەوە، ئێمە لە سەرووی ناوک و لە بەینی سنگە، ئەلەم بەینە، باشە ئەلەو بەینە دەستەکانی ئەبەو شێوازە دائەنێ. وازحە چۆنە ئەوە؟ بابا لە مەزهەبی خۆمانە با لە مەزهەبی ئەهلی سوننەیە هەیە چۆن؟ ئەوە وازحە ئەوە یعنی تحت صدره لە مەزەبی خۆمانە ئەکاتە سەروی ناوک و خوار سنگ ئەو بینە سوننەتە لە مەزەبی خۆمان. والدعاء في سجوده سنة وهاي إنسان أو هم مرفوع كان هم أقرنا سر يسن ابن النائب فاعل ويسن هەروەها بە سوننەت دانراوە دوعاکردن ئەبێ ئاوا تەرجەمەکەی ئاوایە بە سوننەت دانراوە یوسن باشە بە سوننەت دانراوە کە دوعا بکە لە سوجدەکانیا. وأن يعتمد في قيامه من السجود على يديه وا باشە لە هەستانەوە لە سوجدەکانا هێز بخاتە سەر دەسی باشە لە قیامی من السجود والقعود باشە لە دانیشتنەکانە باشە ها هێز بخاتە سەر دەسی. طبعا ئەو هێز خستنە سەر دەسی دوو حکمەتی هەیە لە هینی خۆمانە لە مەزهەبی خۆمانە کە باسەکرێت ئەڵێ یەک لەبەر هێز و توانا، ئەڵێ دوو لەبەر تەواضع، جۆرێک لە تەواضعی تیایە، یعنی جۆرێک دەست ڕاخستنی دەستەکان لە سوجدەیە لەوە اعتماد خستە سەریان. تۆ تەسەور کە کەسێ سوجدە بەر سەری یەکسەر بەرز کاتەوە اعتماد لەسەر سەری و پشت و حەڕەکەی دانێ، لە جۆرێک لە کیبر و ئەوەی تیایە، نە اعتماد لەسەر دەستی دابنێ جۆرێک لە ئەوەی تیایە تەواضعی زیاتری تیایە، هەردوو عیلەتەکە واریدە. وتطويل قراءة الأولى على الثانية في الأصح ڕکاتی یەکەم قراءەتەکە زۆر بخوێنێ لەسەر دووەم لە ئەصحی مەزهەبی خۆمانە لە قەولی ئەصحان درێژکردنەوەکەی ئەمە هەر لە سوننەتە. والذکر بعدها ذکر لە دوای نوێژەکان بکە، ذکرەکان هەر سوننەتە. وأن ينتقل للنفل من موضع فرضه. سوننەت وەهایە لە مەزهەبی خۆمانا کە بۆ نوێژی سوننەت کردنەکە ڕێک لە شوێنی فەرزەکان نەیکا، شوێنەکەی تۆزێ بگۆڕێ، ينتقل للنفل، نەقڵێ بکا هەنگاوێ بچێتە ئەولاتر بۆی مەوزوعی زیاتر شاهیدی بۆ بدەن. وأفضله باشە الی بیته ئەفضەلی ئەو سوننەتە ئەوە ئەو تەنەقولە نەک سوننەتەکە ئەفضەلی تەنەقولەکە ئەوەیە لە ماڵەوە بیکا. ئەکرێت تەنەقولەکە هەنگاوێ بچێتە ئەولاوە بیکا، بچێتە سوچێکی مزگەوت بیکا، بەڵام ئەفضەلتر ئەوەیە کە بچێتە ماڵەوە بیکا سوننەتترە، سوننەتەکانی سوننەتە لە ماڵەوە بکا. وإذا صلى وراءهم نساء ئەی ئەگەر لە مزگەوتەکە ئافرەتانیش نوێژیان ئەکرد لە بەشی پێشەوە تەبعەن پیاوان ئەوەستن مناڵان ئەوەستن ئافرەتان ئەوەستن بدون حجاب. سەیری ئەم زەمەنە مەکەن، ئەم زەمەنە ئەوەندە شەهوەت وەهای لێ کراوە لە هەموو شتێکا یەکسەر ئینسان بیری بۆ ئەو لایەنانەی تر ئەڕوا، ئەگەر نا لە ئەسڵا حەتا لە مەزهەبی خۆمانا یان بە عام لە فیکرە دینەکە ئایا ئیختیلاط لە بەینی ژن و پیاوە حەرامە یان ئەو تەبەڕوج و سفور و چی و شتەکانی تری حەرامە؟ خودی ئیختیلاطەکە لە جەنگا پێکەوە بوون، لە نوێژا کە ئەهەمترین شتەکانی دینە پێکەوە بوون. لە بازاڕا، لە حەجا، لە عومرە، لە سەفەرا، لە کوێ؟ باشە ئەمەی کە کێشەیە ئەم بە زمانەی ترە کە ڕوو ئەدا، ئەگەر نا خودی ئایا ئیختیلاط ئەبەو شێوازە نا. جا بۆیە ئەفەرموێ ئەگەر ئافرەتان لە پشتیان نوێژیان ئەکرد مکثوا حتی ینصرفن، با پیاوەکان ئەوەندە بوەستن تا ئافرەتەکان ئەڕۆن، ئەوان زووتر بچنە دەرەوە و ڕێگەکە چۆڵ کەن، چونکە بە عادەتی دەرگا لە دواوەیە، ئێ تۆ ئەگەر دەرگا لە پێشەوە بێ کێشەی نیە زووش بڕۆ، ئەگەر دەرگا لە دواوەیە ئێ بەسەر ئافرەتەکانا بڕۆ با تۆزێ مەکەسکا بوەستێ تاوەکو ئەو ئەڕۆ. وأن ينصرف في جهة حاجته ئەمەش سوننەتێکی زۆر گەورەیە بەڵام کەم جێبەجێ ئەکرێ، ئینسان لەگەڵ لە مزگەوت چووە دەرەوە یەکسەر بەرەو حاجە و پێداویستی خۆی بڕۆ. یانی ئەوە نەکا ڕاستەوخۆ بەرەو کاریەتی کەسابەتی بۆ ئەو ئیتیجاهە بڕوا، سوننەت وەهایە بۆ ئەو لایە بڕوا کە کاری لێوەیەتی با لای چەپیش بێ. ئەی ئەگەر هیچ کاری نەبوو چوە دەرەوە سوننەت وەهایە بەلای ڕاستا بڕوا. حەتا ئەفەرموون ئەگەر ماڵەکەی لای چەپەوە بێ با ڕێگاکە بگۆڕێ بەلای ڕاستا بڕوا چونکە وا سوننەتە. ئەگەر هیچ ئیشی نەبوو لە مزگەوت هاتە دەرەوە یەمین باشترە تەیامون باشترە تیایە بۆی ئەفەرمێ وئیلا فیەمینه ئەگەر هیچ ئیشی نەبوو لە مزگەوت هاتە دەرەوە و حاجەتێکی نەبوو تا بە جهەتی حاجەکە بڕوا با بە لای ڕاستا بڕوا باشترە خیر لە لای ڕاستایە. ئینجا وتنقضی القدوە بسلام الامام قدوە لەگەڵ هینا با بڵێن ئیمامەتەکەت مەئمومیەتەکەت لە پشتی ئیمامەوە کەی تەواو ئەبێ کاتێک کە ئیمام سەلامی دایەوە تەواو ئەبێ فللمأموم أن يشتغل بدعاء ونحوه مەئمومەکە سوننەت وەهایە کە مەشغوڵ بێ بەچی بە دوعا و ئەوانەوە ئینجا دواتر سەلام بداتەوە ئێ. یانی بۆی هەیە بۆی هەیە مەرج بە مەرجمان نەگرتو لە مەزەبان لەگەڵ ئیمام سەلامیەوە تۆش هەر ئەبێ سەلام بێت و بۆت هەیە بپچڕی لە ئیمامەکە بۆ خۆت هەر ئەوە بکەیت وازحە دوعا ئەکا و ئەوە ئەکا ذکر ئەکا و دواتر سەلام ئەدات و قەی چیەکە وتمان چونکە بە ئەندازی دوو ئەوەنەی ئەندازی تەحیات و سەڵەواتەکە چەندێکە ئەو ئەتوانێ ئەوەنە دوعا بکە بۆی هەیە دقی چیەکە سەلامی داتەوە ئەو لەو پچڕاوە بەڵام بۆ خۆی نوێژەکە درێژەکاتەوە دروست نا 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 هەر ئەوە ئەو ئیقتیدا تەواو ئیتر ئەجری جەماعەتی خۆی وەرگرت. نا نا هەر خۆی لەگەڵ سەلامی دایەوە ئەم موفارەقەیە وەلەو للحظەتن ئیتر ئەم مەیلی خۆیەتی ئایا درێژی ئەکاتەوە یا درێژی ناکاتەوە کێشە نییە. ولو اقتصر امامه على تسليمة ئەگەر ئیمامەکە هەر یەک سەلامی ئەمە نەما و یەک دانە ڕوکنە وتی السلام علیکم تەواو یا سلام علیکم خۆی نەجات دی دووەمی نەوت یەمین و شمالیشی هەر نەکرد بۆ نموونە مەسەلەن یەک دانەی کرد ئایا مەئمومەکە بێ یەک دانەکە یان نا ئەفەرمێ سلم ثنتين والله اعلم با مەئمومەکە دوان بکە ئەجری خۆی دەسەکەوێ ئیمامەکە ئەجرەکەی دەست نەکەوێ ئەم ئەجری خۆی دەسەکەوێ والله اعلم خوا باشتر ئەزانێ کات چەندێ ماوە؟ دێ باش ئەی دێ باش باش وەڵا دوعاکان ئەساسە با بیکەین بەمە تەمانەوە صفەتی سەڵاتەکە تەواو بوو ئەگەینە شروطی سەڵات و ئەوانەی تر وردە وردە ڕوکنەکان و تەفسیلیەتەوە سەری. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە هەرچی ناوی جوانت هەیە بە هەرچی صفەتی بەرز و کەماڵت هەیە. یاڕەبی خوایە لە هەرچی گوناهمانە ببورە یاڕەبی خوایە گوناهێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردومانە عەفومان کە گوناهێ نەمان زانی کردمان عەفومان کە گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد عەفومان کە یاڕەبی خوایە گوناهێ لەمەو پێش کردومانە عەفومان کە گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین خوایە عەفومان کە یاڕەبی خوایە دامەزراومان کە لەسەر دینەکەت یاڕەبی خوایە عیلمی شەرعیمان زیاد کە یاڕەبی خوایە فەهممان بۆ دینەکەت زیاد کە یاڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەناڵێنەوە قبوڵێکی زۆر گەورەمان بدەرێ لە ئاسمانەکان خوایە قبوڵێکی زۆر گەورەمان بدەرێ لەسەر زەویە یا رب العالمین یاڕەبی خوایە داوات لێ ئەکەین شەرمەزاری بەردەم عەبدەکانمان مەکە شەرمەزاری بەردەم دیوانی خۆتمان مەکە شەرمەزاری بەردەم مەلائیکەمان مەکە یا ئەکرەم الاکرمین یاڕەبی خوایە سەڵات و سەلامی خۆت بە دیداری پێغەمبەرمان صلی اللە علیە وسلم بگەیەنە یا ئیلاهی هەرچی جەماڵ و کەماڵی سەڵات و سەلام هەیە دایبارێنە بەسەر پێغەمبەرا صلی اللە علیه وسلم یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دەرگاکانی خەیر بەسەر ئەم میللەتە بکەرەوە بەسەر ئەم ئوممەتەی پێغەمبەرا صلی اللە علیه وسلم بکەرەوە یاڕەبی خوایە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە زەحمەتێکی زۆر گەوراین خوایە بە هانامانەوە وەرە سیادە و قیادەی جیهان بخەرەوە دەستمان لە فیتنە و فەسادەکان بمان پارێزە یا اکرم الاکرمین خوایە خۆت ئاگات لێیە کە ئەهلی غەززە لە چ زەحمەتیەکان خوایە بەخوا ئێمە هیچمان لە دەست نایە تەنها هاوار و نزولە و نا ناڕەحەتێکی دڵمان نەبێ کە بۆ تۆی بەرزەکەینەوە دەیا ئیلاهی نەسرەتیان بدەرێ خوایە سەری یەهود و نەسارا زەلیل کە و شۆڕ کە یا رب العالمین خوایە سەری مەجوس شۆڕ کە یا اکرم الاکرمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە ئەم مەجلیسانەمان بکە بە مەجلیسی ذکر لێمان قبوڵ کە یا رب العالمین لێمان وەرگرە یا اکرم الاکرمین یا ربی خوایە بە بەرەکاتی ئەم پیاوە گەورانە یا ئیلاهی ڕەحمات و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە. ئیلاهی ئێمە لەبەردەم تێگەیشتنێکی زۆر گەورە و فیقهێکی زۆر گەورەی شەریعەتەکەی تۆین، دەی خوایە فیقهێکی زۆر گەورە بخەرە سنگمانەوە یا رب العالمین، ئەم کتێبان و کەلیماتانەی کە ئەیڵێین خوایە لە سنگمانا بیهێڵەرەوە بمانکەرە مایەی نەفع بۆ موسڵمانان یا رب العالمین. یا ربی خوایە شەریعەتەکەی خۆتمان پێ ڕۆشن کەرەوە، سەر زەویمان پێ ڕۆشن کەرەوە، بمانکەرە پەیام گەیەنەری خۆت یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی دایک و باوکمان ببورە خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە یا ڕەبی خوایە لە گوناهی مامۆساکانمان ببورە لە گوناهی قوتابیەکانمان ببورە هەر کەسێ خزمەتێکی ئەم دینەی کردو خوایە لە گوناهی ببورە یا رب العالمین یا ڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە کەڕەم و ڕەحمەتی خۆت هەر مامۆسایەکی ئاینی لەم وڵات و نیشتمانەی ئێمە خزمەتێکی کردو خوایە لە گوناهی هەموویان ببورە یا رب العالمین لێیان خۆشبە یا اکرم الاکرمین. خوایە داوات لێ ئەکەین دڵی مامۆستایانی ئاینی یەک خە، تەحەزوب لە بەینمانا مەهێڵە، فکرمان ڕێک کەرەوە، بەهێزمان کە، دروستمان کە بۆ خۆت، یا ئیلاهی ئەم پەیامە گەورەی خۆتمان پێ بسپێرە یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بەکارمان بێنە بۆ دینەکەت، لە کوێ سوودێکمان هەیە بۆ دین یا ربی خوایە بمانخەرە ئەو شوێنە یا رب العالمین. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت و بە بەزەیی خۆت ئەم نیعمەتەی کە پێت داوین یا ئیلاهی لە نیعمەتی ڕسق یا ئیلاهی لە نیعمەتی ئەمن و ئەمان لێمان مەگرەوە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت چۆن ئاوا کۆت کردینەوە ئاوا بە خزمەتی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم بگەیەنە بە ئوممەتی ئەو قبوڵمان کە بە شوێن کەوتەی ئەو وەرمان گرە لەژێر سێبەری ئاڵای ئەوا حەشرمان کە لەوانمان بگێڕە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە برای خۆی ئەزانن. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت و کەڕەمی خۆت کەڕەمی خۆت بەسەر ئەم میللەتەی ئێمە ببارێنە. یا ڕەبی خوایە فەقێ لەم وڵاتەی ئێمە مەبڕە، علومی شەرعی لەم وڵاتەی ئێمە مەبڕە، تایبەت ئەم شارەی ئێمە خوایە پیاوی زۆر گەورەی تیا هەڵکەوتووە، خوایە بۆ خاتری گەورەی خۆت پیاوی گەورەی لێ مەبڕە یا رب العالمین، دەرگاکانی عیلم بەسەریا بکەرەوە، دەرگاکانی عەمەل بەسەریا بکەرەوە، دەرگاکانی ئیخلاص بەسەریا بکەرەوە. خوایە هانامان بۆ لای تۆ هێناوە ئیخلاسێکی زۆر گەورەمان پێ عەتا کە توو گەورەی خۆت پەنا ئەگرین بە تۆ لە ڕیا پەنا ئەگرین بە تۆ لە تەکەبور پەنا ئەگرین بە تۆ لە ترسنۆکی پەنا ئەگرین بە تۆ لە عوجب پەنا ئەگرین بە تۆ لە کوفر پەنا ئەگرین بە تۆ لە فەقیری پەنا ئەگرین بە تۆ لە نیفاق پەنا ئەگرین بە تۆ لە فیسق پەنا ئەگرین پەروەردگارا لە تۆ لە هەموو دەردێکی نەفسمان نەفسی بەدکارمان یا ڕەبی خوایە بمان پارێزە یا رب العالمین یا ڕەبی خوایە ئەم برایانەم لەم دەرسانە حزوریان ئەبێ خوایە بۆ خاتری گەورەی خۆت لە گوناهەکانیان ببورە لە گوناهی ماڵ و مناڵ و وەچەکانیان ببورە هەتا ڕۆژی قیامەت یا رب العالمین یا ڕەبی خوایە زانا و دانا لە وەچەیانا مەبڕە یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە مزگەوتەکانی ئەم وڵاتەیان پێ ڕۆشن کەرەوە یا ڕەبی خوایە مزگەوتەکانی ئەم وڵاتەیان پێ ڕۆشن کەرەوە. تۆ گەورەی خۆت خوایە هەموو لەحزە و سانیەکیان قبوڵ کە لەم مەجلیسانە یا رب العالمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت بەرەکات و ڕەحەماتی خۆت بەسەرمانا ببارێنە لە نوری جوانی خۆت بێبەشمان مەکە لە نوری عیلم بێبەشمان مەکە یا ئیلاهی لە نوری عەمەل بێبەشمان مەکە تو گەورەی خۆت خوایە قبوڵێکی گەورەمان بدەرێ یا رب العالمین دوعاکانمان وەرگرە خوایە گیان دوعاکانمان وەرگرە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە هەر هەموومان لە بەهەشتا وا پێکەوە کۆکەرەوە آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.